خۆشەویستان و ئازیزان، سڵاوتان لێبێ. ئەوڕۆکەی نێژ دەگەڵ خانندەی بەرز و بەڕێز دەچینە بێگەڵاسێ خۆشەویست، دەچینەوە پیر و پەککەوتان بەسەر دەکەینەوە، بزانین داخوا قسانیان لێ وەرگرین، قسان پێنە پیان نین وە نیخان. وەڵڵاهی چاومەش دەزانی چۆنە، هەر ئەگە بەسەریان بکەینەوە پێما بە هەمووی هەیە. وە بەسەریان بکەینەوە سیلای ڕحمێ کەم بووە، پیاو لەبەر ئەوان معاشان و لەبەر ئەوان پەرکەسوورانی ئاگا لە دنیا عاشق خوای نماوە. جا خدر شتێکی دیکەش هەیە چاومە، ئەمن دەمەوێ بیرەوەری کۆنیان وەبیر بێنمەوە، بزانم چ کاتیان خۆشتر بووە لە ئێستا. وە بۆ خدر؟ بەرێ وەڵا، بەرێ بە قورحان ئێستاش هەر وەکو قەدیم تیسپێواوەکە هەر ماون لەگەڵ نیسیان. باشە. ئاواداکم لێی دەنێ جار جارە بە کەمگیری لێکی دەداوە دەشتێ. جا خۆ داعی شێفیشە بڵێ. خوا بەراستە. والله هەموو تەعامێکی دەزانی، شەربێ تەعامی وا دروست دەکا بەڵام نابێ زۆری بخۆی، دەنا پێی دەڕخێنی خانە. خوا بەراستە. هێندە بەقەوەتە. وەی یا جا من لە بۆ خۆ نێمزگم تەواو نییە، جا چ بەهوەی لێنێ وەڵڵاهی وەک باراشوی لێ دێ. بە قورحان خانم دەدەنایی وایە تەعامەکەی دە بەقەوەتە. ئەی هاوارت لە ئەوە پێشم گوتۆ گوتمە دادی لێ گەر تەعامان ساز دەکەی هێندا چەور مەکە خەرابە. هاوار جا با شتێکی دیت پێ هێندی ڕۆنی تێ دەکا، هێندی ڕۆنی. چاومە جا با شتێکی دیت پێ بلێم، قەناعەتم پێ بکە ئێران لان چەوریان دروستی دەکا نەمەوی دەبێ. والله وە نەبۆ؟ والله پێ بلێ با والله بە کەڵک نایە وەعزەی با بڕوا. خانندا. گیان وەعزەکە شڕەک والله. وەعزەکە شڕەک والله ماوەیەکیشە ئەمن بۆ خۆمی تەواو نیمە سەرم سوڕ. خدر جەرگم خەرابێ لە بۆ. نازانم ئەو ژانە سەرە چەند دەمگری. ئەوە دەزانی چۆنە خدر شەربێ هەتا گۆرانی بێوەژنێم لە گۆرانم لێ. دەردی عیشقیە بەسەری دەردی عیشق. ئەگە گۆرانی بێوەژنێم دروست کرد ئەمن ئەو ژانە سەرەم گەی. خدر پاڵ وە شاخی نەدەی وەک مەجنونی. نانا پاڵ وە شاخی. پاڵ وە شاخی نەدەی وەک مەجنونی، دوا پرچت ئی وا ئەلێرە بێت با بڵێ خدر شێت بووە، خدر ئی مەجنونە. واللهی ڕاستە. چە دەکری کاکە تو بابە؟ حەک دەلوتی تڕابێتەوە دووکەڵەکە.